لێرەدا یەک مەسەلە گرینگە کە چاوی لێ بکەین ئەوەیە کە تەنیا دەبێ ژن بی و دەرک بە مەسەلەی ژن بکەی مەنزورم لەوە ئەوەیە ئەست قەزا ڕەخنەکە لە بزوتنەوەکانی دیکەی نێو کۆمەڵگایە بزوتنەوە مەدەنیەکان غەیرەز بزوتنەوەی ژنان کە هاوتەریب و هاوخەت نین لەگەڵ بزوتنەوەی ژنان یاری مەبەستم ئەوەیە کێشەکانی ژنان بە کێشەی خۆیان نازانن و هەمیشە کێشەی ژن دەوری دەهۆم و بیستمی کێشەکانەوە لە کۆتایی هەموو باسەکاندایە بۆ نمونە مەسەلەن مەسلەیەکی ژن دێتە پێشێ کەس گرنگی بەوە نادا کە یعنی حرەکەتێک بک بۆەوە بۆیە ژنان دەستەنیان و کاتێک کە ژن داوای ئەوە دەکا کە ئەم جەماوەرە کۆ بکاتەوە یا ئەم حرەکەتە بکە لەگەڵ جوابی ئەوە ڕوبەڕوو دەبێتەوە کە فعلەن وجارێ شتی گرینگتر هەیە، مەسەلەی گرینگتر هەیە کە دەبێ کار بۆ ئەوانە بکەین. ئەوەمان لە بیر بێ لە هەموو بزووتنەوەکانی نێو کۆمەڵگای کوردستانی ڕۆژهەڵات بە تایبەتی مەنزوورمە ژنان دەور و نەقشی کاریگەریان هەیە و ڕۆڵیان هەیە و دەستپێشخەرن زۆر کات لە هەموو حەڕەکەتەکانی بۆ نموونە حەڕەکەتی ژینگە پارێزی بێ یان چوزانم شاخەوانی بێ و زۆر کاری دیکە یا تەنانەت دابینکردنی شۆنێک بۆ مناڵانی بێ سەرپەرست و زۆر زۆر کاری لەو بابەتە کە جوڵە مەدەنیەکان نێو دەگرن ژنان دەست پێشخەرن و دەور و نەقشیان هەیە بەڵام لەسەر مەسەلەی ژنن لە بزوتنەوەکانی دیکە ژنان هاوتەریب لەگەڵ بزوتنەوەکانی دیکە هەوڵ دەدەن و عەمەل دەکەن بەڵام لە سرف مەسەلەی بزوتنەوەی ژنان کەمتر کەسێک گرنگی و بایەخ دەدا بۆ مەسەلەیە مەسەلەن بۆ نمونە لەم دواییانەدا سەردانەکانی پارلەمانتارەکان و کەسایەتیەکان کەسایەتیە سیاسیەکانی سوئێد بۆ وڵاتی ئێران کە چوونە ئێران و قبوڵی حیجابی ئیجباریان کرد و ئەم ئەم لەمپەرەیان قبوڵ کرد و جوابیان داوە کە خۆشیان بە وڵاتێکی فێمێنیستی دەزانن جزو یەکەم وڵاتانن کە وڵاتێکی فێمێنیستین و ئەو ڕەخنەیە بۆیە ڕووبەڕوو بە ئەوانە کە هاتنە نێو وڵاتی ئێرانەوە بە حیجابی ئێرانەوە هاتنە بەرچاوی خەڵک و قبوڵی ئەو وەزعیەتەیان کرد و لە جوابی ڕەخنەکانی کە لێیان کرا ئەوان کوتیان کە لەبەر ئەوەی کە ئەوە قانونێکە و کولتوری کوردستان ببورن کولتوری ئێرانە و ئێمە ڕێزی بۆ دادەنێین کە من پێم وایە وانیە لە عەڕەبستان ڕانەندگی بۆ ژن قانون دەڵێ نابێ ڕانەندگی بکا ئەوە قانونێکی جوانەوە دەبێ ڕێزی بۆ دابنێین نا پس بۆیە هەموو قانونێک ڕێزدان بۆ هەموو قانونێک بە مەعنای دروست و ئوسولیەکەی نیە و مەبەستم لە وروژاندنی ئەو باسە ئەوەیە کە لێرەدایە کە کاتێک چالاکێکی ژن حەول دەدا کە مەسەلەکە گرینگ بکا و جوڵەیەکی بۆ وەڕێ بخا بزوتنەوەکانی دیکە دەڵێن کە نا ئۆکەی ستۆپ بکە لێرە ڕاوەستە لەبەرئەوەی کێشەی گرینگتر هەیە مەسەلەی گرینگتر هەیە.